خوا صلی الله علیه وسلم دەفەرمێ لە حەدیثێکی صحیح جامع صغیرە دەفەرمێ ئەربە الربا شتم الاعراض، گەورەترین بەشی ڕیبا ئەو ڕیبایی کە من و تۆ خۆمانی لێ دەپارێزین کە نایخۆین دەڵین ئەم پارەی ڕیبا ئەچێتە سەری خۆمانی لێ دەپارێزین، لەوەش گەورەتر لەو ڕیبای کە لە بانقەکان لە شوێنێک ڕای ئەکێشی لەوە گەورەتر ئەزانی چییە؟ شتم الاعراض اربى الربا، واتە اکبر الربا، گەورەترین ڕیبا ئەوەی پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم شەرەف و ناموسی خەڵکی لەکەدار بکەی. جوێن بە شەرەفی خەڵکەدا، بە دایکی خەڵک، بە خوشکی خەڵک، بە خێزانی خەڵک، بە خوشکی خەڵک، بە کچی خەڵک، ئەمە بە گەورەترین بەشی ڕیبایە. کەواتە تۆ لە قیامەتا ڕیبا خۆر حسابت بۆ ئەکرێ، گەورەترین بەشی ڕیبات ئەنجام داوە. ئەزانی پێغەمبەری خوا چی دەفەرمێ صلی اللە علیە وسلم؟ ئەفەرمێ بچووکترین بەشی ڕیبا، ڕیبا 70 و ئەوەندە بەشە، جوان گوێ بگرن، 70 و ئەوەندە بەشە. بچوکترین بەشی ڕیبا تاوانەکەی وەکو تاوانی ئەوە وایە دایکت مارەکەی و لەگەڵیا جوت بی. دایکی خۆت چەند قێزەونە ئینسانێک دایکی خۆی مارا بکا پەنا بەخوای گەورە بچێتە لای دایکی خۆی. ئەمە بچوکترین بەشی ڕیبایە. بەڵام گەورەترین بەشی ڕیبا ئەوەیە کە ئینسان جوێن بە شەرەف و ناموسی خەڵکی بدا و لەکەداری بکات. کەواتە ئەو جوێنەی کە بە شەرەف و ناموسی دایک و خوشک و ژن و کچی خەڵکی ئەدەی، سوێند بەخوا تاوانەکەی لەوە گەورەتر دایکت مارە بکەی. کێ ئامادەی دایکی مارەکە پەنا بەخوای گەورە؟ کەواتە قوڕمان کردوە بەسەر خۆمانا ڕۆژانە ڕیبا ئەنجام ئەدەین. کەسێک دوو لەو ڕیبەڕێسان ئەدەب و ئەخلاق و ڕەوشتی تیا نییە، جوێن بە شەرەف و ناموسی خەڵکەدا ئێمەش لایکی بۆ کرد دەست خۆش تۆ حەقی. لە حەقەکەی لە چیایە؟ کامە حەقەکەیەتی؟ ئەو ڕیبا دەکا تۆش بەشداری ئەو ڕیبایە دەکەی، کەواتە لە خوا بترسن. با بەهۆی ئا ئەمەوە بەهۆی ئا ئەو کۆمێنتانەوە کە دەیکەی ئەو لایکانە کە دەیکەی قیامەتی خۆ تاریک مەکە، چونکە وەڵڵاهی جوێندان بە شەرەف و ناموسی خەڵک، تەعندان لە شەرەف و ناموسی خەڵک، ژنی فڵان کەس ئاوایە، کچەکەی ئاوایە، شەرەف و ناموسی لەکەدار ئەکەی، سوکایەتی پێکەی، بوختیانی بۆ ئەکەی، گەورەترین بەشی ڕیبات ئەنجام داوە، قیامەتێکی سەخت لە پێشتە. وە خوای گەورەش ئەفەرموێ ئەو کەسانەی واز لە ڕیبا نەهێنن با لەگەڵ خوادا ئیعلانی شەڕ و جەنگ بکەن. تۆ گەورەترین بەشی ڕیبات ئەنجام داوە، باسی شەرەف و ناموسی خەڵک مەکە چونکە سەرەی تۆش دێت.